بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت چوارەم ڕۆژی یاریەکانی یۆرۆ بە کۆتا هاتن فەرەنسا بردنەوەیکی زەحمەتی بەسەر نەمسادا نووسیەوە یەکەم ئەنجامی چاوەڕواننەکراو لە یۆرۆی ئەمساڵ بەدەست هات کە تێیدا سلۆڤاکیا بە گۆڵێکی بێ وەڵام سەرکەوتنی بەسەر بەلجیکادا نووسیەوە. لە ئەنجامێکی دیکەشدا کە پێچەوانەی پێشبینیەکان بوو، ڕۆمانیا بە سێ گۆڵ لە ئۆکرانیای زلهێزی بردەوە سەرەڕای ئەوەی 71% کۆنترۆڵی تۆپی لابوو. بەڵام ڕۆمانەکان توانیان بە سێ گۆڵی بێوەڵام سەرکەوتن تۆمار بکەن. ئەمشەو ئێمە پێکەوە باس لەو سێ یاریی یۆرۆ دەکەین و باس بە تایبەتی لەسەر نەمسا فەڕەنسا و هەروەها لەسەر هەڵبژاردەی بەلجیکاش دەوەستین و هۆکارەکان پێکەوە تاوتوێ دەکەین لە شکستی ئەم هەڵبژاردانە و زۆر بە خێرایش باسێک لە دوو یاری سپەی دەکەین کە تورکیا ڕووبەڕووی جۆرجیا دەبێتەوە و پرتوگال و چیک ڕووبەڕوو دەبنەوە کە ئەمە دواهەمین یارەکانی قۆناغی یەکەم دەبێت لە جامی نەتەوەکانی ئەوروپای ئەڵمانیا. یەکەم یاری ڕۆمانیا بەرامبەر بە ئۆکرانیا بە سێ گۆڵی بێ وەڵام سەرکەوتنی تۆمار کرد، ئەمە یەکێ بوو لەو ئەنجامە چاوەڕواننەکراوانەی کە پێچەوانەی پێشبینییەکان بوو، چونکە زۆرینەی پێشبینییەکان لە سوودی ئۆکرانیا بوون، وەکو کواڵیتی یاریزانەکان، وەکو لەپێشبوون، وەکو هەموو حاڵەتەکان ئۆکرانیا لە پێشتر بوو و وەکو کۆنترۆڵی تۆپ و کۆ یاریکردن ئۆکرانیا ئاستێکی ناوازەی پێشکەش کرد بە تایبەتی لە گێمی یەکەم، بەڵام ڕۆمانیا ڕێگەی سەرکەوتنی خۆی دۆزیەوە لە ڕێی تۆپی وەستاو لە ڕێی تۆپە جوڵاوەکان بەهۆی هەڵەی یاریزانانی ئۆکرانیاوە گۆڵیان تۆمارکرد کە یەکەم هەڵەش لۆنینی گۆڵپارێز ئەنجامی دا کە ڕۆمانەکان توانیان گۆڵێک تۆمار بکەن و ئەمە ئەنجامێکی چاوەڕواننەکراو و پێچەوانەی پێشبینییەکان بوو کە ڕۆمانیا بە سێ گۆڵ لە ئۆکرانیای بردەوە. یەکەم ئەنجامی چاوەڕواننەکراوی گەورەی ناو یۆرۆ بردنەوەی سلۆڤاکیا بوو لە بەلجیکا. بە گۆڵێکی بێ وەڵام سلۆڤاکیا سەرکەوتنی بەسەر بەلجیکا تۆمار کرد سەرەڕای بوونی ئەستێرە گەورەکان، سەرەڕای بوونی ڕانەری نوێ، بەلجیکا لەگەڵ دۆمەنیکۆ تێدێسکۆ ڕووبەڕووی یەکەم شکستاتەوە لە پانزەیەم یاریدا. تێدێسکۆ پانزە یاری، ئەمە پانزەیەم یاری بوو کە سەرکردایەتی بەلجیکای کرد، بەڵام لە پانزەیەم یاریدا بە تاکە گۆڵێکی بەلجیکا کە لە سەرەتاکانی یارەکە بە تاکە گۆڵێکی سلۆڤاکیا کە لە سەرەتاکانی یارەکەدا تۆماری کرد، توانی سەرکەوتن بەدەست بێنێ و سێ خاڵ یارەکە دەستەبەر بکات. گەورەترین کێشەی بەلجیکا ئەستێرەکانن کە ئەکتیڤیان نییە. لە نموونە تۆ کۆمەڵێ یاریزانی زۆر باشە پێیە کە لە یانە گەورەکانا ئاستێکی بەرز پێشکەشەکەن. بەلجیکا پێگاتەیەکی 26 یاریزانی پێیە کە سەرجەمیان لە یانە بەهێزەکاندا یاری دەکەن و پێگاتەیەکی بەهێزن. بەڵام بەپێی پێویست تۆ ناتوانی پشتیان پێ بەستی لە نمونە ئێستا دیبرۆین وەکو کاپتنی هەڵبژاردەکە یاری کردوە دۆکۆ لە باڵێکەوە یاری پێکراوە کە ئەمساڵ ئاستێکی بەرزی شانبەشانی سیتی پێشکەش کردوە ترۆسارد لە باڵی چەپی هێرشبەری پێش ئاستێکی بەرزی پێشکەش کردوە لەگەڵ ئارسناڵدا بۆیە شیانی وەیە لە پێکهاتی سەرەکی یاریکا لۆکاکۆ لە ڕۆمادا ئاستێکی بەرزی پێشکەش کردووە، شایەنی ئەوەیە لە پێکهاتەی سەرەکی یاریکا. بەڵام کێشەکە لە چییەوە سەرچاوە ئەگرێ؟ یەدەگەکانیان یاریزانی زۆر perfect ن، بۆیە ڕاهێنەر ناتوانێت بە زووی گۆڕانکاری لەم یاریزانانەیا بکات تا دەرفەتی تەواو نەدا. بەڵێ، بەلجیکا لە سەرەتاوە زۆر باشتر لە سلۆڤاکیا دەرکەوت و توانی ئاستێکی ناوازە پێشکەش بکات و چوار هەلی ڕاستەقینەی گۆڵی بۆ دروست بوو بەلجیکا، هەر چوار هەلەکە لەدەستدران. لەسەر ئەم چوار هەلە وەستم و دوو گۆڵی تۆمار کرد، گۆڵێکیان ئۆفساید و گۆڵێکیان بە بۆنەی بوونی فاوڵ لە ئۆبێندای هێرشبەری لایپزیگ گۆڵەکە رەتکرایەوە. و لە رووی کۆنترۆڵی تۆپەوە بەلجیکا توانی رێژەی 60%ی تۆپ کۆنترۆڵ بکا وەکو کۆنترۆڵی یاریکردن وەکو لێدانەکان بۆ گۆڵ باڵادەستی خۆی نوان شانزە لێدانی بۆ گۆڵی سلۆڤاکیا هەبوو و ئاماری پاسیشیان ئامارێکی تەندروست بوو کە نزیک بە 500 پاسیان تۆپ ئاڵوگۆڕ کرد. کەواتە لە دۆڕانی بەلجیکا ئێمە ئەڵێین چی؟ ئەم خاڵانەم بۆیە ڕوون کردەوانێ ئەمەوێ مەفهومی دۆڕاندنی بەلجیکا کۆ بکەینەوە لەوەی کە هۆکارەکە چییە. ئێستا بۆ نمونە ئێمە لە ئینگلتەرا گلەیمان لە ساوسگێت دەبوو سەرەڕای ئەوەی کە سەرکەوتنیشیان تۆمار کرد بەڵام. تێبینیمان هەبوو لەسەر گۆڕانکاریەکان لەسەر دانیشاندنی یاریزانەکان، درەنگ بردنە دەرەوەی یاریزانەکان. بەڵام لە بەلجیکا تیپێک توانیبێتی 60% یاری کۆنترۆڵ کا، توانیبێتی چوار هەلی ڕاستەقینەی گۆڵ تۆمار بکات، توانیبێتی دوو گۆڵ تۆمار کا بەڵام بە بیانووی جیاواز گۆڵەکان ڕەت کرابێتنەوانێ و گۆڵێکیشی لەسەر تۆمار کرابێت کە بە هەڵەیەکی فەردی دۆکۆ گۆڵەکە لەسەر بەلجیکا تۆمار کرا. کەواتە ئەم تیپە لە ڕووی لایەنی هونەرییەوە کێشەی نییە. لە ڕووی لایەنی هونەرییەوە بۆ یاریەکەی سلۆڤاکیا لە ڕووی ڕاهێنەرەوە کێشەی نییە، چونکە ئەم تیپە هەلی گۆڵ تۆمارکردنی دروست کردووە، شێوازی یاریکردنی خۆی بەسەر تیپی ڕکابەرا سەپاندووە، چەند جارێک نزیک بووە لەوەی بە گۆڵی تیپی ڕکابەر بە، یانی تەکتیک چییە؟ تەکتیک ئەوەیە کە تۆ بتوانیت هەلی ڕاستەقینەی گۆڵ دروست کەی، یانی تۆ ئەم هەلە ئەبێ گۆڵ تۆمار بکەیت، بەڵام ئەمە ئەمە تەکتیکە کە تۆ تەکتیکەکە و سەرکەوتوو بووە. تەکنیک چییە؟ تەکنیک پەیوەندی بە فەردی یاریزانەوە هەیە. تەکنیکی یاریزانەکە کە big chance ەکەی بۆ هاتۆتەوە، تەکنیکی 100% نەبووە، فەوتانوێتی هەلەکەی لەدەست داوە. مباپێش ئەمشەو بەرامبەر بە نەمسا ئینفرادێکی تەواوی بۆڵکە و بەوڵێکی تاکەسی خۆی و big chance ێکی گەورە بوو، بەڵام هەلەکەی لەدەست دا. هەلەکەی لەدەستدا بۆ لەبەری تەکنیکی لەو حاڵەتەیا سەرکەوتوو نەبوو کە ئێمە ئەڵێین تەکنیکت سەرکەوتوو نییە مەبەستی کۆی گشتی ناکا مەبەستی لەو حاڵەتەیا کە لەو تۆپەی کە ڕەفتاری لەگەڵا کرێت تۆ تەکنیکەکە و سەرکەوتوو نەبووە نەوتوانیوە بەو جۆرە باڵادەستی خۆی بنوێنی کەواتە لە ڕووی تەکتیکیەوە بەلجیکا هیچ کێشەیەکی نەبووە، تێدێسکۆ زۆر بە باشی پێکهاتەکەی یانی وەکو تۆکمەیی تۆکمە دانا، بەڵام بوونی دوو ئیرتیکازی ئۆنانا و مانگالا زیانێک بوو و بەشێکی هەڵەی تێدیسکۆ دەگرێتەوە لەوەی کە دوو ئیرتیکازی یاری پێکرد چ ئۆنانا چ مانگالا. لە کاتێکدا تۆ یۆری تیلیمانس کە زیاتر لایەنی هێرشبەرەکە جێبەجێ کا و دەتوانێ ئاستێکی بەرز پێشکەش بکا و جگە لەوە دەکرا دیبرۆین لە پشتی هێرشبەرەوە بە تەواوی بە سەرف یاری نەکردا بەڵکو حوڕیەتێکی گەورەتری وەرگرتە. دۆکۆ لە باڵی ڕاستەوە یاری کرد وەکو لایەنی هێرشبەری بە ئاستێکی بەرزەوە دەرکەوت بەڵام بووە هۆی هۆکاری گۆڵەکە و نەیدەتوانی هێرشەکان بە شێوەی کۆتایی تەواو بکات. کەواتە بەلجیکا بە تەکنیکی یاریزانەکانی دۆڕا و بە هەڵەی فەردی یاریزانەکانی دۆڕا و ئەوەی کە لە تۆپی پێدا دەخوڵقێت، ئەوەی کە لە تۆپی پێدا هەوڵی بۆ دەدرێت، بەلجیکا هەوڵی دا گۆڵی پێ تۆمار بکا، بەڵام لەم یارییەدا ئەو هەلەی نەقۆستەوە، لەم یارییەدا نەیتوانی ئەو ئامانجە بپێکێ و بە گۆڵێکی بێ بەرامبەر لە یەکەم ئەنجامی چاوەڕواننەکراو سلۆڤاکیا توانی سەرکەوتن بەسەر بەلجیکادا تۆمار بکات. تەبعەن ئەم ئەنجامانە ئەنجامی جوانن بۆ یۆرۆ. لە ڕووی جوانی ئەنجامەکەوە ئەنجامێکی جوانە. هەڵبژاردەیەکی وەکو بەلجیکا کە پاڵێوراو بوو بۆ بردنەوەی یاریەکە بەڵام ڕووبەڕووی شکست هاتەوە. هەڵبژاردەیەکی وەکو ڕۆمانیا کە چاوەڕێ دەکرا باشترین ئەنجام بۆی یەکسانی بێ بەرامبەر بە ئۆکرانیا، بەڵام بینیمان بە سێ گۆڵ لە ئۆکرانیای بردانێ، سەرەڕای ئەوەی لە کۆنترۆڵی تۆپ و لە مشتێکدا لە دوا بوو، بەڵام سێ گۆڵی لەسەر ئۆکرانیا تۆمار کرد بە تیپێکی کامل تەرکیز دۆڕان، چونکە ڕۆمانیا کامل تەرکیز بوو. فەرەنسا بە تاکە گۆڵێکی تیپی ڕکابەر هۆبەر کە لە خۆیانی کرد لە نەمسای بردەوە. لەسەر یاری فەرەنسا و نەمسا دەوەستم و قسەی تەواوی لەسەر دەکەم و لە ڕووی تەکتیکییەوانێ هەڵسانگاندنی تەواو دەکەین و هەچ پرسیارێک سەرنجێکیشتان هەبێ من لە خزمەتتان ئەبم بۆ وەڵامدانەوەی پێکەوە هەوڵ دەدەین بابەتەکان تاوتوێ بکەین بەڵام پێشەوەی بچمە سەر فەرەنسا دەمەوێت وەڵامێک بۆ کۆمێنتەکان بەمەوە. فەرەنسا بردیەوە بەڵام نەمسا باشتر یاریکرد ئێستا وەڵامی ئەوە دەدەمەوە دەستی تۆش خۆش کاک محەممەد فەرەنسا بەو گەلە ئەستێرەیەوە هیچ نەبوو بگرە نەمسا باشتر یاری کرد کاکە ژیوار گیان بەڵێ تا ئێستا ئەڵمانیا زۆر باشە شانسی نەبوو بەلجیکا باش. فەڕەنسا لە ڕووی یاریکردن و تەکتیکییەوانێ ڕاڵف رانجنیک سەرکەوتوو بوو بەسەر دیدیە دیشامپا. ئێمە تیپێکمانەیە. کەرەسەی زۆر بەهێز و زۆر بەپێزی لەبەردەمدایە و لەبەردەستدایە کە ئەویش کێیە؟ squad ی هەڵبژاردەی فەڕەنسایە، تیپەکەی دیدیە دیشامپە. لە بەرامبەردا squad ی level ێکی ئاست دوومان هەیە لەسەر ئاستی هەڵبژاردەکانی ئەوروپا کە لەژێر دەستی راهێنەرێکی ژیر و کارامەی وەکو ڕاڵف ڕانجنیکە. وەکو یاریکردن، وەکو یانی سەلماندنی توانای خۆی، وەکو پێداگری لە تۆمارکردنی یانی هەوڵدان بۆ تۆمارکردنی سەرکەوتن، نەمسا باشتر دەرکەوت لە فەرەنسا. بەڵێ فەرەنسا پەستانی زیاتر لەسەرە لە دەستپێکی یارەکەدا، چونکە زۆر ئاسایە بۆ نەمسا بەرامبەر بە فەرەنسا شکست بێنێ، بەڵام ئەگەر فەرەنسا لە یاری یەکەما بەرامبەر بە نەمسا شکست بێنێ یاخود یەکسانبوون بێ، ئەوا زەجەیەکی گەورە لەسەر فەرەنسا دروست دەبێت، چونکە فەرەنسا یەکێکە لە پاڵێوراوە بەهێزەکان بۆ بردنەوەی نازناوەکە. بۆیە من باسی هەڵەکانی دیشامپیش دەکەم، بەڵام یەکەم یاری لەسەر ڕاهێنەر نابێ حسێب کرێ، چونکە یەکەم یاری سەرجەم پاڵەوانێتیەکان ئەو تیپانەی کە بەشداری دەکەن تەنها دەیانەوێت ڕێگەی سەرکەوتن بدۆزنەوە، تەنها خاڵ بەدەست بێنن بۆی کە بارودۆخیان باشتر کەن لە قۆناغی کۆمەڵەکانە، بۆیە ئاساییە خراپیش یاریکەی بەڵام سەرکەوتنەکە بێنی سێ خاڵ یاریکە بن چونکە یەکەم یاری وامان پێ دەڵێت بەڵام دواتر پێویستە بە یاریکردنی جوانە پێویستە بە تایبەتمەندیە لە ڕووی تەکتیکیەوە مەرج نییە تۆ 100% پابەندی تەکتیک بی بەڵام تەکنیکی یاریزان زۆر ڕۆڵێکی گەورەی هەیە لە یارەکانی یۆرۆدا چونکە بۆ تەکتیک زۆربەی زۆری تیپەکان تەکتیکێکی دامەزراویان هەیە و پەروەردەی یاریزانەکانیان لەسەر مەدرەساتە، بەڵام ئەوەی کە ئەنجامەکەو بۆ یەکلا دەکاتەوەی کە گۆڕانکاری لە ئەنجامەکەدا کە دەکات تەکنیکی فەردی یاریزانە. یاریزانێک کە نیو هەل دەکا بە گۆڵ تۆمارکردن. یانی من دایم ئەو نمونەی گۆڵەکەی مێسی ئێنمەوە بەرامبەر مەکسیک کە نیو هەلی گۆڵ کردن بوو کردی بە گۆڵ تۆمار کردن ئەمە تەکنیکە ئەمە سەرکەوتن دەدا بە ڕاهێنەر ئەمە سەرکەوتن دەدا بە ڕاهێنەر بۆ لەبەرەی بە هەوڵێکی تاکەکەسی تەکنیکی فەردی یاریزانەکە توانیوتە سەرکەوتن بێنی بۆ یۆرۆ من بڕوام وایە زیا یانی لە زۆربەی حاڵەتەکاندا کە دەکەوێتەوە سەر تەکنیکی فەردی یاریزان. نەمسا ئەمشەو لە ڕووی کۆنترۆڵی تۆپەوە باڵادەستر لە فەرەنسا دەرکەوت، ڕاستە ڕێژەکەیان لێک نزیک بوو، بەڵام نەمسا یاریکردنی خۆی یانی وتە ڕاستەکە چۆن دەردەبڕێ، نەمسا یاریکردنی خۆی بەسەر فەرەنسادا سەپاند. و لە گێمی دووەمیش فەرەنسا زیاتر بە هێرشهەڵگەڕاوەکان یاری کرد. فەرەنسا زیاتر بە هێرشهەڵگەڕاوەکان یاری کرد، چەند بۆنەیەک نزیک بوو لە گۆڵ، مباپێ دوو جار نزیک بوو لە گۆڵ، تورام نزیک بوو لە گۆڵ، گریزمان نزیک بوو لە گۆڵ، بەڵام سەرجەمیان هێرشی هەڵگەڕاوە بوو. بۆیە لە ڕووی تەکتیکییەوە دیشام لە یاری یەکەمدا بەرپرسیارە لە بەشداری پێنەکردنی کاماڤینگا لە سەرەتاوە بەشدارە کە لە کاتێکا یەدەگی ڕابیۆت بی چونکە هەموومان دەزانین بەپێی ئاستی تاکەکەسی بەپێی هەڵسانگاندن بەپێی توانا ڕاستە ڕابیۆ یاریزانێکی ناوازەیە بەڵام حەق بە کاماڤینگایە لە پێکهاتەی سەرەکی یاری بکات تاوەکو ڕابیۆ بەڵام وەکو دیشامپ وەکو وتم یاری یەکەم تەنها سەرکەوتن گرنگە توانی سەرکەوتنەکە بەدەست بێنێت بەڵام یەک تێبینی زۆر زۆر گرنگ لەسەر یارەکەی فەرەنسا کە دەمەوێ ئاماژەی پێ بکەم ئەویش یاریکردنی نگۆڵۆ کانتێ بوو کە بە rating ێکی بەرز یاری کرد و توانی ئاستێکی بەرز پێشکەش بکا و توانی ئیرتیکازێکی perfect بێ لەگەڵ ئەوەی ڕابیۆت لە تۆپ چڕانەکانا زۆر لەگەڵیدا نەبوو بەڵام بەڕاستی کانتێ بە ئاستێکی ناوازەوە دەرکەوت. زیاتر درێژە دە بە باسکردنی فەڕەنسا و نەمسا دەدەم. تەبعەن کاک میر سەرنجێکی جوانی نووسیوە. کاک شەهاب ئێستا وەڵامی ئەوەت دەدەمەوە کە هەڵسەنگاندنێک بۆ هەڵبژاردەکان دەکەین لە یەکەم یاری هەڵبژاردە گەورەکان بەتایبەت. ڕانەری هەڵبژاردەکان لەو کاتەوەی دەست دەکەن بە ڕانان تاکو یەکەم یاری یۆرۆ لانی کەم هەفتەیەکی لەبەردەستدا ناتوانین بڵێین یەکەم یاری ناتوانین گلەیی لە ڕانەر بکەین دەبێت بوترێت دیشامپ و فەرەنسا نەگونجاون پێکەوە بۆ وەستێرانەوە ئەکرێ فەرەنسا ڕاهێنەرێکی باشتر لە دیشامپ دابنێ من لەگەڵ ئەمەدا هاوڕام. بەڵام بەڵێ هەفتەیەکە ئامادەکاری دەکات، بەڵام. تۆ کە چوامینی و ئامادە نەبێ بە 100% و کاماڤینگا ماندوێتی یا کۆتا یاریەکانی چامپیۆنزلیگی پێوە دیار بێ، یانی تۆ ناچار دەبی ئەو یاریزانەی کە پشووی زیاتر وەرگرتووە، ئەو یاریزانەی کە زیاتر ئامادەیە لە ڕووی توانای جەستەییەوە، لە ڕووی لایەنی دەروونییەوانێ ناچاری بەشداری پێ بکەی. بۆیە لە یەکەم یاریدا گلەیی لەسەر ڕاهێنەر نییە، بەڵام پاش دووەم یاری من خۆم پێم وتی وتم ئەبوایە کاماڤینگا لە شوێنی ڕابیۆت بەشداری بکردایە و چوامینیش بێڕێتەوانێ چوامینیش ڕەنگە پێگەی سەرەکی وەربگرێ و کاتە ڕۆڵی کانتێ لەگەڵ ئەوەی کانتێ لە یاری ئەمڕۆ بەڕاستی ئاستێکی ناوازەی پێشکەش کرد بە جدی کانتیەک بوو کانتی سەردەمی زێڕین ئەو ساڵەی کە چێڵسی چامپیۆنزلیگی بردەوانێ. کە یانی کانتەیەکی ناوازە نیشاندرا وەکو چۆن لە یاریەکاندا بە باشترین دیاری کرا من نازانم کێ بە باشترین یاریزانی یارەکەی فەرەنسا و نەمسا دیاری کرا چونکە ڕاستەوخۆ هاتمە نێو بەرنامەوە بەڵام بەڕاستی کانتێ یەکێ بوو لە یاریزانە ناوازەکان و لە تۆپ پچڕاندنا سەرکەوتوو بوو، لە تۆمارکردنی هەل دروستکردنی گۆڵا سەرکەوتوو بوو، لە هەموو ئەو لایەنانە perfect بوو. بۆیە من کانتی لای من باشترین یاریزانی یارەکە بوو، بەڵام لێم دیار نییە لەوەی کە کێ بە باشترین یاریزانی یارەکە بێ. بۆ سەبارەت بەوەی کە یانی دیشامپ یاری دووەم بەتەواوی لەسەری حسێبە، بەڵێ ئەکرێ هەر ڕاهێنەرێ لە شوێنی دیشامپا بێ باشتر یاری بکا، ئێمە ئەمڕۆش باسمان لە فەرەنسا کردەوە لە بەرنامەکە لەگەڵ کاک دلێر و کاک یادگار باسمان لەوە کرد کە هەر ڕاهێنەرێک لە جێی دیشامپ بوایە ڕەنگە پاڵەوانێتی زۆر زیاتری بۆ فەرەنسا دەستەبەر بکردایە، چونکە پێکهاتەی فەرەنسا پێکهاتەیەکی quality زۆر زۆر بەرزە و پێکهاتەکەی پڕە لە یاریزانی ناودار و پڕە لە یاریزانی یانە گەورەکان و پڕیەتی لە یاریزانی ئەستێرە و پڕیەتی لە یاریزانی مواسەفات بۆیە ئەکرێ ڕاهێنەرێکی ژیرتر لە دیشامپ ڕاهێنەرایەتی ئەم هەڵبژاردەیە بکات. بەڵام کێشەکە لە ئیتیحادی فەڕەنسیدایە و ڕەنگە لە بژاردەکانی ڕاهێنەرایەتی فەڕەنسا هیچیان وەکو دیشامپ نەیانتوانیبێ بەو شێوەیە بەردەوام بن، چونکە ئێمە بیرمان نەچێت ڕاستە فەڕەنسا نازناوی نەبردۆتەوە، بەڵام ئەگەر دیقەت بدەن فەڕەنسا یۆرۆی 2016 گەیشتۆتە یاری کۆتایی، فەڕەنسا مۆندیالی 2018 ی دەستەبەر کردووە، فەڕەنسا نەیشن لیگێکی بردۆتەوە، فەڕەنسا مۆندیالی 2022 گەیشتۆتە یاری کۆتایی، فەڕەنسا تەنها یۆرۆی ڕابردوو لە قۆناغی دووەمدا ماڵاوای کردووە کە قۆناغی شانزەیە، بۆیە ئەم ئەنجامانە ڕێگری لەوە کردووە کە گۆڕانکاری لە دیشامپا بکرێت، چونکە دیشامپ بەس نازناوەکەی دەستەبەر نەکردووە لانێ حاڵەتە ئەگنا فەڕەنسا گەیشتۆتە جێگەی تایبەتی خۆی، ئەو جێگەیەی کە ئامانجێتی، ئەو جێگەیەی کە رکابەری بۆ دەکات جگە لە پاڵەوانێتی یۆرۆ، جگە لە پاڵەوانێتی یۆرۆی رابردوو کە فەڕەنسا لە قۆناغی شانزە ماڵاوای کرد، سەرجەم پاڵەوانێتیەکانی دیکە فەڕەنسا نازناویشی تیا دەستەبەر کردووە و توانیویشێتی تا قۆناغە هەستیارەکان هەنگاو هەڵبگرێ و دیشامپ لە رووی ئەنجامەوانێ support ێکی گەورەی هەیە بۆی لە راهێنەرایەتی فەڕەنسا بەردەوام بێت. بەڵام وەکو دیاریکردنی پێکهاتە، وەکو باشتربوونی فەرەنسا، بەڵێ گلەیی لەسەر دیشامپە، بەڵام ئەم ئەنجامانە هۆکارن بۆی کە دیشامپ نەبوو نەبووە گۆڕانکاری پێ بکرێ. کاک پێشەنگیش ئەڵێ بوو دوای مۆندیال دیشامپ out بکەن. ئەخ تۆ تیپێک بە لێدانی یەکلاکەرەوە یاری کۆتایی مۆندیالی دۆڕاندن بێ و مۆندیالی ڕابردووی دەستەبەر کردبێ و قورسە بتوانی تۆ بڵێی ئەم ڕاهێنەرە دوور دەخەمەوە لە کاتێکدا بژاردەکانە وەکو پێویست نەبن یەعنی ئەوەتی من دەبینم و دەبیستم دەڵێن زیدان دەبێتە ڕاهێنەری داهاتووی فەڕەنسا ئێ بالفعل یەعنی ئەم تێبینیە کاکە پێشەنگی هاوڕێم تەواوە ئەگەر بڕیار بوو زیدان بێتە ڕاهێنەری فەڕەنسا یاخود ئەگەرێک بۆ هەبوو دەبوایە دوا یاری کۆتایی مۆندیالی 2022 زیدان ببوایە بە ڕاهێنەری فەڕەنسا تاوەکو ئێستا فەڕەنسایەکی زۆر بەهێزترمان دەبینی چونکە لە ڕووی شێوازی یاریکردنەوانێ من پێ دەڵێم دیشام دەکرێت زۆر زۆر باشتر بێ دەکرێت پێداچوونەوە بکات و وەکو باسیش دەکرێت یەکێ لە کۆمێنتەکان عەیبەیە بۆ فەڕەنسا بێرشێڵ گەڕاوە یاریکا بەڕاستی ئەمە واقعیەتە لەسەر هەڵبژاردەی فەڕەنسا لەسەر پێکهاتەی فەڕەنسا چونکە دەکرێت فەڕەنسا بە پلانێکی چڕتر یاری بکات و بە پلانێکی بەهێزتر ڕووبەڕوو بێتەوانێ، چونکە فەڕەنسا لە توانایدا باشتر و باشتر دەرکەوێت، بەڵام گرنگ بەدەستهێنانی سێ خاڵی یاریەکەیە، بەڵام نەمسا. هیچی لە دەست نەداوە، ڕاستە شکستی هێناوە بەڵام نەمسا هێشتا تیپێکی بەهێزە و تیپێکی ڕکابەرە بۆ گەشتن بە قۆناغی داهاتوو. سبەی کۆتا ڕۆژی یەکەمین یاریەکانی یۆرۆیە، لە کاژمێر چوار یاری بەڕێوە ناچێت سبەینێ، کاژمێر 7 تورکیا ڕوبەڕووی جۆرجیا دەبێتەوە و لە کاژمێر 10ی شەویش پۆرتوگال بە سەرکردایەتی کریستیانۆ ڕۆناڵدۆ ڕوبەڕووی هەڵبژاردەی کۆماری چیک دەبێتەوە کە ئەمە کۆتا ڕۆژی یاریەکانی یۆرۆ دەبن. وەکو هەڵسەنگاندنێکی گشتی کۆتا یاریەکانی قۆناغی یەکەمی یاخود یەکەمین یاریەکانی قۆناغی یەکەمی یۆرۆ دەبن. بە کۆی گشتی ئەگەر هەڵسەنگاندنێ بکەین بە ئاستی ئەو هەڵبژاردە گەورانەی کە دەرکەوتوون یاخود ئەو هەڵبژاردانەی کە یەکەم یاریەکانی خۆیان ئەنجام داوە بەدەر لە یار هەڵبژاردەکانی کۆمەڵەی شەشەم کە تورکیا و جۆرجیا و پرتوگال و چیکن، دەتوانین بڵێین تاوەکو ئێستا بە پێی هەڵسەنگاندنی ئاستی یەکەم یاریەکان، ئیسپانیا بەرزترین ئاستی خۆی پێشکەش کردووە، چونکە ئیسپانیا سەرکەوتنی بەسەر کرواتیای سێیەمی مۆندیالدا دەستەبەر کردووە، سەرکەوتنی بەسەر ئەو کرواتیایە تۆمار کردووە کە یاری کۆتایی نەیشن لیگی کردووە، واتە سەرکەوتنی بەسەر هەڵبژاردەیەکی زلهێزدا تۆمار کردووە و لە گێمی یەکەم ئەنجامەکەی یەکلا کردووەتەوە لە گێمی دووەم پشووی بە یاریزانەکانی داوە. ئەگەر هەڵسەنگاندنێ بکەین بۆ ئاستی هەڵبژاردەکان لە یەکەم یاریەکاندا من پێم وایە ئیسپانیا تاوەکو ئێستا بەرزترین ئاستی خۆی پێشکەش کردووە و باشترین ئاستی خۆی نیشانداوە. بە دوایا ئەڵمانیا لە یاری سکۆتلەندایە و لە گێمی یەکەم و لە سەرەتای یارەکەشەوە بەرامبەر بە سکۆتلەندا کە من هەر یەکەم شەیش بۆم باس کردن ئەڵمانیا سێ گۆڵی بکردایە و نەیکردایە لە گێمی یەکەم و لە سەرەتای یاریەوە کۆنترۆڵی یاری کرد هەوڵی دا بۆ تۆمارکردنی گۆڵ و هەر لە گێمی یەکەمیشدا بەرهەمەکەی چنیەوە بە بێ کارتە سوورەکە. ڕاستە کارتە سوورەکە و نەیتر ئەرکەکەی بۆ ئەڵمانیا ئاسان کرد بەڵام پێش ئەوەش ئەڵمانیا بە تەواوی پێداگر بوو لە تۆمارکردنی سەرکەوتن. لە ڕووی ئاستەوانێ ئەم دوو هەڵبژاردەیە بەرزترین ئاستی خۆیان پێشکەش کردووە. لە ڕووی خراپی ئەوانێ بەلجیکا خراپترین ئەنجامی تۆمار کرد کە شکست بوو بەرامبەر بە سلۆڤاکیا و نە ئینگلتەرا نە فەڕەنسا نە هۆڵندا و تا ڕادەیەک نە ئیتالیاش بەو ئاستەوە دەرنەکەوتن لە یەکەم یاری کە پێشبینیەکانیان بۆ دەچوو و گومانەکانیان لەسەر چڕ کرابۆوە تاوەی کە بە ئاستێکی بەرزتر دەربکەون. بەڵام وەکو وتم یەکەمین یارەکانی یۆرۆ سەرجەمیان یاری زەحمەتن و یاری بەهێزن، بۆیە بەدەستهێنانی خاڵ گرنگترین خاڵە لە یاریەکانی یۆرۆ و یاری نەمسا و فەڕەنساش بەڕاستی یاریەکی بەچێژ و تایبەتمەند بوو، دوو هەڵبژاردەی ڕکابەر بوون، هەردوو هەڵبژاردە مەترسیان لەسەر گۆڵەکانی یەکتر دروستکرد و ئێمە وەکو وتم ئێستا لە ناو یۆرۆداین چێژێکی تایبەت دەبینین و چاوەڕوانیشین لە ڕۆژی هەینیش کۆپا ئەمریکا دەست پێ بکا چێژێکی ناوازەتر بینین، هاوینێکی ناوازە چاوەڕێمان دەکات کە بەدواشیا ئۆڵۆمپیادی پاریس ئەنجام دەدرێت کە دیسانەوە تایبەتمەندێکی دیکەیە واتە هاوینێکی پڕ چێژ و تایبەتمان هەیە و کۆتا شتیش پێ بۆتان دووبارەکەمەوە کە سبەی کاژمێر چوار هیچ یاریەک بەڕێوە ناچێت کاژمێر 7 تورکیا ڕووبەڕووی جۆرجیا دەبێتەوە کاژمێر 10ی شەویش هەڵبژاردەی پرتوگال ڕووبەڕووی هەڵبژاردەی کۆماری چیک دەبێتەوە. تا بەیەکگەشتنەوەکانی دیکە لە بەرنامەی یۆرۆ ئەمریکا بە خواتان ئەسپێرم. خواتان لەگەڵ.